کۆبنەوە تاتوێی یاسای هەڵبژاردنەکانی ئەنجومەنی پارێزگای کەرکووکی کرد کە دوێنێ لە پەرلەمانی عێراق پەسەند کرا. یاساکە کۆمەڵێ زیان و یاخود کۆمەڵێ پێشهاتی تازەی خستووەتە بەردەم لایەنە سیاسیەکان بەتایبەتی بۆ شاری کەرکووک. ئێمە لە دیراسی ئەو دۆخین کە پێمان وایە کە پێویستە دیراسەی زیاتری بکەین، پێمان وایە کە خوێندنەوەی زیاتری ئەوێ ئەو کاتە لایەنە کوردستانەکانی شاری کەرکووک بەڕسمی هەڵوێستی خۆیان سەبارەت بەو یاسایە ڕوون دەکەنەوە. داوە لە لایەنە سیاسی کوردستانەکان دەکەین، داوە لە قیادەی سیاسی کورد دەکەین بە جددی هەنگاوی جددی بنەن بۆ یەک ڕیزی لە شاری کەرکووک بۆ بەرەنگاربوونەوە لە هەر پێشهاتێکی تازە، لە هەر پێشهاتێکی نەخوازراو کە دش بێ بە پێکهاتەکانی شاری کەرکووک، دش بێ بە نەتەوەی کورد لە شاری کەرکووک. پێمان وایە کە ئێستا پێویستە کورد زیاتر یەک ڕیز بێ و ئەو دۆخە نەخوازراوەی کە لە شاری کەرکووک هەیە پێویستە قیادەی سیاسی کورد هەوڵ بدا جددی بێ لە ئاساییکردنەوەی ئەو بارودۆخە، پاشان جددی بێ لەوەی کە کورد بتوانین هەمومان پێکەوە یەک ڕیز و یەک هەڵوێست و یەک دەنگ بین ئەو هەڵانەی کە لە ڕابردوو هەبوونە دووبارەیان نەکەینەوە.